سەبارەت بە لێدوانەکانی دۆنالد ترامپ کە لەم دوایە دە باسی عێراقی کرد کە ئەم وڵاتە زەرەرێکی گەورەی بە ولاتە یەکگرتوەکانی ئەمریکا گەیاندووە. حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕادەگەینێ کە دەبێت حکوومەتی ئەمریکاش بە دووانداچوونی خۆی بەرامبەر بە عێراق بکە بەهۆی ئەوەی کە عێراقیش زەرەر و زیانێکی گەورەتری بینیوە پاشەوەی کە لەلایەن ئەمریکا داگیر کرا. العراق دفاع ثمن باهظ اذا كان انعكاسها كما عراق باجێکی گەورەی داوە ئەگەر ئەمە لەسەر ڕنگدانەوەی ئەو لێدوانەی سەرۆکی هەڵبژێدرای ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بێت کە بەم زووانە ڕەنگە وەک سەرۆکێک ئیداری ئەم وڵات بگرێتە دەست، ئەگەر هەسەنگاندنەکەی ئەوە بێت کە شەڕی عێراق خراپترین کاریگەری لەسەر ئەمریکا هەبووە کە ئەو شەڕە نزیکەی 1 تریلیۆن دلاری تێچووە و هاوکات گیانە دەستدانی سەربازەکانیان و برینداربوونی 30,000 سەرباز و کە ژمارەیەکی زۆرە. منەوە باوەڕدام کە پێویستیان بە پێداچوونەوە هەیە سەبارەت بە کاریگەری لەسەر عێراقیش کە چەند خەڵکی بێگوناحیش تیاچوون. ئەگەر کۆشتی سپی بەتوندی بەرامبەر بە ئێران بستێ کاردانەوەکەی بنەرێنی لەسەر عێراق دەبێت. سەبارەت بە سیاسەتی ئەمریکا ڕاوێژکاری ئاسایی پێشووی عراق دەڵێ دەبێ ئێمە کار لەسەر هێوربوونەوەی هەردوولادا بکەین. ین بغی هادر فریق اللي جاي الان جديد في اگر ام اداره نیوی دیته کوشکی سپی بی اوید گوشاری زیاد لراده به در بکات سر ایران اول سر گورپان عراقی به خرابی رنگ داته و لو باور دمو و باشتره دور بکوینه و لا تکدانی پیوندی نیوان ایران و امریکا لبر اوی راست خو کرد کات سر خاکی عراق بابوچونی هاولاتیانی عراقی به کورد و عربیانه و راده گینن که سیاستی امریکا به گورینی دا متاوکان ناگودرین. سیاستیان یک ری روی های اویش بر جواندی امریکایا. سیاستی امریکا لراستی دا سیاستی کدیش به گلانی عربه. ئێمە زۆر شرۆڤە لەسەر لێدوانەکانی ترامپ ناکەین. ڕەنگە واقع شتێکن و لێدوانەکانی شتێکی تر بن. ئەو بڕیارەیە کە سەرۆکی ئەمریکا داوێتی بۆ بژانەوەی ئابووری ئەمریکا بە دڵنیایەوە هێزێکی سیاسی و سەربازی و ئابووری تایبەتی پێدەبەخشێت. بەڵام ئەوەی بڵاو دەکرێتەوە کە لە دەرەوەی ئەمڕەوتە بێت ئەوە پێویستە سەرۆکی ئەمریکا بەسەر سیاسەتەکانیدا بچێتەوە. سیاسەتە ئەمریکای سیاسەتێکە دۆڕشگیریە تایبەت و ئەو گۆڕینت ئەوتکەن. و هر سروکی بیت سرکومار امریکی بتنی برجان دیا نخویا امریکی دیگر سیاست امریکا هر ایک سیاست است هر ایک سیاست برای وچن چو گوهرین سیاست های دانای تکیرن هم بری عراقی تایباتی هر گوهرین وجهانه بتنی وجه دینا گوهرتن یت سروکی دولاتی واندا بتنی دی مفای گهین تا ولاتی واندا لاپرکانی ترامپ پرن لیدوانی تون تون برانبر به سیاستی دروی امریکا بلان به دلنیای و سروچی جاهاتوی امریکا وقت دوتره تەنانەت بۆ بەرژەوەندی ویلایەتە یەکگرتووەکان کار دەکات. لە بەغدادەوە نزار عەبدوڵڵا دەنگی ئەمریکا.